سلاوتان لە بەهاوڕیان کاتتان باش ڕێز و خۆشەویستیم بە تەواوی شوفێران هەر لە زاخۆ تا دەگاتە خانەخین ڕێز و خۆشەویستیم بۆتان هەیە بۆ خوشک و برا بە ڕێزانەی کە لە ئەوروپان من وەکو ئێستا شاخوان هەمیشە زانیاری بڵاو دەکەم و زارزار ئیهتیمامیش بە خاوێنی دەدەم دەڵێ النزافەتو من الئیمان تەواوە بۆ غەڵەتم نەکردێ پێویستە شوفێران ئیهتیمام بە پاک و خاوێنی بزوێنەرەکانیان بدەن هەم دیوی ناوەوەی بزوێنەر واتە دیوی ژۆرەوە زۆر زۆر لە دیوی دەرەوە ئەساسترە ئەمە یەکەم دووەم دیوی دەرەوەش دەبێت تۆ چاودێری بکەی و نابێ پیسبی بە هیچ شێوازێک بۆ نمونە ئێستا ئەو سەیارە بە حیساب شوشتیتیان غەسڵیان کردێت تەمەشاکەن بەبەر چاوتان زۆر خاوێنە پاکە بێ مشکلەیە وایە تەمەشاکەن ئێستا باسی دەکەم ئەگەر تەمەشا بکەن ئەوە بە حیساب شوشتیتیان ئەوە زۆر لەو بەڕێزانەی کە لە ڤیدیۆی بڵاو دەکەنەوە ئەو ئیشەکانیانە دەرێ بە پەڕۆی خاوێنکەوە یەک دەڵێ بە پەڕۆی خاوێنکەوە یەک دەڵێ نابی بشورێ هەر یەکی ڤیدیۆی بڵاو دەکاتەوە بەڵام تەمەشاکەن کە ڕێنمایی خەڵک دەکەن ئەو شێوازەی لێ بەرهەم دێندرێ نادەبێت تۆ حقیقەتەکەی بە خەڵک بدەیت نابێت تۆ لە سۆشال میدیا هەر بڵاو دەکەیەوە وەڵام نابێت سارە بچۆن ئەوە ئێستا بەس دیوی دەریان لەو خاوێن کەتەوە بە پەڕۆی ها سەد عیشتە چانەوە پێداینە بەس کاوەرە تەمەشا ناوە بکەین تەمەشاکە برای بەڕێزم نابی بە پەڕۆی ئەوە خاوێن دەبتەوە ئەوە یەک باش شتێکی سوودێکی زیاترتان پێ بڵێم هی بزوێنەر شوشتن کاتێ تۆ بزوێنەرەکەی دەشۆی خاوێنی دەکەیەوە گەر دووبارە نیشانێکەوە کاژن بینی کۆنە ئەو پیسیەت بینی ئەو پیسە ئەو پیسیە دەبتە ڕێگر لە بەردەم ساردبوونەوەی بزوێنەرەکە یعنی ئەو بزوێنەرە وا بە هەوەنتە سارد نابتەوە تەمەشاکان چەند پیسە سارد نابتەوە پێویستە بشوری ئەمە یەک دوێمینیان زۆر درێژی نەکەمەوە ئەو ئۆتۆمۆبیلانەی تاخماریان مەزبووتە بێگومان واشەری لەسرە یعنی ئەو واشەرانە دەبتە هۆی ئەوەی کە لێناگەڕێ ئاو بسیتە ژۆری باشە وەرە تەمەشاکە ئەو لاسخەت بینیە کاچی وارمەن ئەو لاسخەت دیتیە ئەو لاسخە لێناگەڕێ تۆزش بستە ژۆرێ نەک ئاو خۆی ئەلێرە دانێ بە دۆلکە ئاوی لەسەر دانێەوە هەر ئەوەی لێرە ببەستەوە بە دۆلکە ئاوی لەسەر ڕاگرا تەڕ نابی بەڵام ئەو ئۆتۆمۆبیلانەی کە تاخموارییان زۆر ماندووە بێگومان بیشۆی زەرری دەبی ئێستا من شتێک دەکەم بۆ ئەو بەڕێزەشی کە گوتوی فیتەری سەفۆری ماڵی خەڵک کرد وێران کرد دەگە دەگە ماڵی خەڵکم وێران کرد ئێستا وەرە تەمەشاکە من ئێستا ئەو بزوێنەرەی دەشۆم بە زۆرێک دەیشۆم تۆ بە ژیانتدا ناوێری واری ئەو هابادەی بزانە تەمەشاکە ڕاگرا تا دەرمانی لێدەم زادەرمان با بڕۆ با دەرمانەشی لێدەم تەمەشاکە کاکاژین ئەوە بۆ برادرانەی دەرێن نابی مەچنە بشورێ تەمەشا ئێستا شاخوانی کە جوان جوان تەمەشاکە جوان نیشاندە جوان بزانە چی لێ هات جوان لۆی نیشاندە ئەوە تەبان دەرێن سارە شوتن خراپە ئەوە من هەر بە کاکاژین بەوە بەڕاوستان یعنی هیچ ناکە ئەو سارە شوشتم بەس با تەعدایەکی دیکەش کە ڕاوەستە با بزانێ ئەو سارە با ئیش پێکەم کانیش نیشانیاندا ئەو سارە ئیش دەکە وایە تەمەشا قایشەکەی نیشاندا ئیش دەکە زۆر دورکەوە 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 کاپێکە تەمەشا قایشەکەی کە ئەو سارە ئیش دەکە وایە ها تەوانەوە ئیش دەکە سارەکە ها ئەگە تەمەشا دیلەمەوەیەکەی کەن کو دەسوڕێ وایە سارەکە بە ئیشکردن ئەوە ئیش دەکاتن لە سلۆری ها بەرداغاوە شەلێک واندانێ ئەگەر زولا ئەگەر زولا لەسەر من ساکردنی لە کنەوە ساشاخوانی دیلەمەوەیەکەی تەمەشاکەن ئەوە ئیش دەکەون یە بەرداغاوی ئەلێ سوە بەرداغاوی بینە ئەلەند ڕاگرێکدا لەوە دەکە ئەوە ساشاخوان ئەو سارە ئیش دەکا ڕۆنی بی بی ئاڕی لەسەرە ناو دەرێ دەبی ئەوە خاوێن بیتەوە ناو دەرێ دەبی ئەوە خاوێن بیتەوە تەمەشا دیلەمەوەیەکەی کەن ئیش دەکەون یە ئەو جاکە ئەو پلاکەمان لۆ پێکە زەحمەت نەمی پلاچە تەمان ئیش دەکە ئیش سارەکە ئیش دەکە
سن عندك ايه اولا كنا وانا كتازه باركو كنا تازه في السعر ساكن نو دم تازه تصوير فيديو يا كان ها وانا كدل ان وسط شو اخوان ماري خلق دوي رانكت او سعر ايش دكا روني بي بي ار ايش دبي بسناوي اكو انا ديتي اكو اكو انا ديتا اكو نو مشن دبي او حبيب بس بروني بي ار او دي لما يدي سان نشان دوا او با ايش كردن چه دره ماري خلق دوي رانكت وسط سعر بشوي او هات يك دسي دكا دكا وره کو انا با دوره کې د مو کین اورز خوش شېستم به مو وستا پر زکان هيا او رخنه له وستا شو اخوانی بګری قد امن په بلګه د سلمانم به ایز نشانی د دمو او ساره برداغه او سی او بي بي ار لسري به ايش کړنه و ساره کوم لو غسر کړ به ايش کړنه هیڅ منه شته تو او د لې عقل شې د سنې ما درو يا خو قفاق کې کړته وند گاوتې کې د بسات او دورو ځان لبر روز دانه کړ چې پي کړ دی اما عقلی داده پوشین اگر عقلش دانه پوشین واشره چی هی لسر دوره عقلی نفس جنابی بده نفس شتک هی لهوای اواتر لهوای میمتر نیا طبعا مادم هوای ندزی آوی هر ندزی او بزوانه رکان تان باید زور خواهن کنه و رونی بی بیاری تیکن در جوری ده بی او هابی نبی سرخوزی بنا روز بی لگل رزم با همو و ساب رزکان لگل رزم با شفیر برزکان بیم نه سعره کان تام بشون او سعره کشم نکوشان توا بعدو ساعت که ایش که بعدو ساعتی که لستوری ایش که یک سالی دیکش با واسه یو ششنه یو سعرش تشیلیت امن لیبت پرسم وستا شاخوان رزو خوش شویستیم بوتانه وستا شاخوان با ایش کردن و مشینکی غصر کرد اوش عقلکی حتی شش منجید کش او سهره با شوش نشه شریعت با به توکنم رزو خوش شیستیم بطانه و کاتش خوش.